لێرەوە ڕای دەگەێنین کە لە چواردەی چوار بەهۆی ئەوەی کە هێشتا قەدەغەی هاتوچۆ هەیە، هێشتا مەترسی ڤایرۆسی کۆرۆنا لەسەر هەرێمی کوردستان بە گشتی و بەتایبەت لە چەمچەماڵ هەیە. بڕیارماندا کە دیارە بڕیاری ئەنجومەنی وەزیران و وەزارەتی شەهیدانیشە بۆ یادی ئەنفال هیچ جۆرە مناسبەیەک و کۆبوونەوەیەک و قەرەباڵقەیەک لە مۆنۆمێنت ناکرێت. بۆ یە جارێکی تر داوای لێبوردن لە کەس و ئازیزان و کەسوکاری شەهیدان و ئەنفال کراوان دەکەین لەگەڵ برایانی ڕێکخراوان کە ئێمە تەواوکەری یەکترین لە ئیشەکانیاندا و ئەوانیش لەگەڵ ئێمە هاوڕان چەند داواکاریکی خۆیان هەیە. ئێمە لەگەڵ داواکاریەکانی بەڕێزیانای دەو داواکارانەی کاک ڕەمەک باسی کرد بەرزەکەینەوە بۆ هەر چوار سەرۆکایەتیەکە و بەدواداچوونی بۆ ئۆکەین. بۆ من داواکاریەکم هەیە لە ڕاگەیاندنەکانی هەرێمی کوردستان لەسەر پێشنیاری برادەران کە ئەو ڕووبەیانی ئیهتمامێکی زیاتر بدرێت بە جینۆساید، بە ئەنفال، بە پایتەختی شەهیدان. لێرەوە داواکاری کەسوکاری سەربەرزی شەهیدان و ئەنفالکراوەکان لە پایتەختی شەهیدان و ئەنفالکراوەکان و دەخێنە بەردەم لایەنی پەیوەندیداریەک. داوا لە حکومەتی عێراق بکرێت بڕیاری دادگای باڵای تاوانەکانی عێراق جێبەجێ بکرێت و قەرەبووی مادی و مەعنەوی کەسوکاری سەربەرزی شەهیدان و ئەنفالکراوان بکرێتەوە. دوو، هێنانەوەی ڕوفاتی ئازیزانمان بۆ زێدی خۆمان و پشکنینی دی ئێن ئێیان بۆ بکرێت. سێ، دەستپێکردنی خەرجی ئەو پارەی کە بۆ خانی خۆکرد دروست کرابوو دووبارە حکومەت ئەو پارەیە سەرف بکاتەوە. چوار، خەرجکردنی پارەی پترۆدۆلار بۆ پشکی چەمچەماڵ. پێنج، گرنگیدان بە مۆنۆمێنتی ئەنفال و بەتایبەتی ئەو مۆزەخانەی کە باس لە سمبولی قوربانیدانی ئەنفالەکات. شەش، خوشک و برای شەهید و ئەنفالکراوان ئیمتیازاتی خوێندن بیانگرێتەوە. حوت، بەدادگاییکردنی ئەو جاش و مستەشارانەی کە دەستیان هەبووە لە تاوانی ئەنفالدا و بڕیاری دادگایی باڵای تاوانەکانی عێراق لەو بارەیەوە زیندوو بکرێتەوە. هەشت، ڕاکێشانی ئاوی گۆپتەپە چەمچەماڵ کە چەندین ساڵە بەڵێنی جێبەجێکردنی دەدرێت. نۆ، دەستپێکردنەوەی بە پرۆژەی هەردوو گەڕەکی ئاسوودە و مامۆستایانی قەزاکە کە بەهۆی قەیرانی دارایی و وەستاوە پرۆژەیەکی ستراتیژین. دا، موچەی کەسوکاری سەربەرزی شەهیدان و ئەنفالکراوان بکرێت بە کیکارد. یانزە، یادی ئەنفال دەکرێتەوە بەڵام لە کاتی هێنانەوەی ڕوفاتی ئەنفالکراوان لە کاتێکی گونجاودا کە مەترسی لەسەر تەندروستی کەسوکاری قوربانیانمان دروست نەبێت. دوانزە، داوا لە پەرلەمانی کوردستان دەکەین چەمچەماڵ بە پایتەختی شەهیدان و ئەنفالکراوان بناسێنرێت لە ڕووی قانونیەوە.